خاوەنی زەوییەکانی کەرتی هەشتی حەسارۆکن لە شاری هەولێر. هاتوونەتە بەردەم بینای پارێزگای هەولێر، داوای جێبەجێکردنی ئەو بەڵێنانە دەکەن کە پێیان دراوە بۆ گەیاندنی خزمەتگوزاری و ڕێگە پێدانیان بە دروستکردنی خانوو لەسەر زەوییەکانیان. هیچ شتەک نەکرایە بەس تەنها بەڵێنەک بووە بەڵێنەکیان دایە لۆ ئەو خەرکەی شاری هەولێر خەلکەکە بەس ئینتیزارە تو عیساب کە 17 18 سارە خەلک بەس ئینتیزای ڕۆژەکی دەکا کە حکومەت ڕێپێدانەکی بکا ئەو خەلکە بچی خانی لۆ خۆ لێوێندرێ دروست بکا بەس تا ئێستا هیچ نەکرایە. ئەو 52 ڕۆژە ڕۆیشتیە هیچ نەکرایە تەنها دوو شت زیاد بووە ڕسومات زیاد بووە بەناوکردنی پارە دەزەر زیاد بووە لەگەر زبر و زاری زبر و زار زیاتر بووە لە شتی عەسارۆ ئێستاش بۆ ڕوتانی بکەی خۆت زبر چەند لێ ڕوو بکە هەر دوو شت زیاد ویست زیاد نەبوو کابینەکیان دانایە خەرچە چاوەز کردی کابینە خوان دانێنە ئێخە کابینە دانە چ لە تێدایە ئەو عادەت تاپۆیە 18 ساڵ ئاوردان تاپۆیە سپێزەکە منت باە سەر من ڕێگە پێدام لۆ کردی بۆ خۆی ڕێگە پێدانی هەیە. بە وتەی خاوەنی زەوییەکان، تەنها ئەو کەسانە ڕێگە پێدانیان پێدەدرێت کە دەست بە مامەڵەکردن بکەن بۆ دروستکردنی خانوو کە زەوییەکانیان دابەشدوو نەکراوە، ئەمە لە کاتێکدایە بەشی زۆری زەوییەکان نیوەی زەوییەکە فرۆشراوە و ئێستا هەر زەوییەکی 250 مەتری بە ناوی دوو کەسەوەیە، ئەمەش کێشەی بۆ ئەو خەڵکە دروست کردووە. داواکاریەکەمان ئەوەیە کە با ڕێمان پێ بدەن بە حەقێکی مەشروعی خۆمانە 125 مەترە دروستی کەین وەکو گەڕەکەکانی تکە وەکو جێیەکانی تکە ئاوە ئاوەک زێرابەک شتەکمان لۆ بین وە بیتاین بژین لەو سەحرایە. ئەوان دەزانن نیوەی زیاتری هەشتی عەسەرۆکان نیو قەتعەی هەیە کابینەشیان لەوێ دانایە دەرێن با ئەوانەی 250 کە بچن بیکەنە خانوو ئەوانش حەقی خۆیتان ئەوانش چینی هەژار تێدا هەیە بەشێک چوون داوای ڕێپێدانیان کردیە بەس نیوەی زیاتری 125 ە ئەوان ڕێگە بەمە نادەن بیکەینە خانوو. زیاتر لە 17 ساڵە زەویەکانی کەرتی هەشتی حەسارۆک لە شاری هەولێر دابەشکراوە، کەچی تاوەکو ئێستا هیچ خزمەتگوزاریەکی بۆ نەچووە. لە ماوەی ئەو ساڵانەشدا خاوەنی زەویەکان زۆرترین داواکاری و ناڕەزایەتیان هەبووە، بە وتەی خۆیان جگە لە پێدانی بەڵێن تا ئێستا هیچیان بۆ نەکراوە. هەڵگورد ئەحمەد، کوردسات نیوز، هەولێر.